وەڵا من ئەمە 2 ساڵە میشەک. باشە، جگە لەمە ئیشی دیکەت هەیە؟ بەڵێ، ئەم لە نەخشەدانان لە شار، بەشێک لە شارەوانی. لەوێ ئیشی چیەکە ئێستا؟ من لێ کارگوزارم. باشە، چی وای کردووە کە بێ ئەم ئیشە بکەی؟ نەبوونی موچەیە، کەمی موچەیە؟ وەڵای موچەکەم کەمە، 250 هەزار موچەکەم و خۆتان شەزامە بەش ناکە، سێ مناڵمەیە. سێ مناڵت هەیە؟ بەڵێ. باشە، ژیان سەخت نییە بەم نەبوونی موچە، بەم کەمی موچە؟ بەرە وەڵا زۆر سەخت. من لە دەوام هاتمەوە بێ یەکسەر بێم بەیرە. بۆ عەرەبە؟ عەرەبە. ئەوەش نەبێ نابێ. باشە، هەرچەند ئەمە شخصیشە، ڕۆژانە چەندێک بەمە دەرەکەن؟ وەڵای ڕۆژ تا ڕۆژەمان، ڕۆژە 7000، 8000، 10,000، ڕۆژە 5000، ڕۆژ وایە هەر بازارەکە سفرە. یاری نەبوونی موچە کاریگەری کردووەتە سەر ئیشی ئێوەش؟ ئارە وەڵا زۆریش. منداڵەکان وردن؟ نەوەڵای مناڵانم گەورە، هەرسێکیان تەلەبن. تەلەبە تەوانێکی قورسە. ئارە وەڵا. ئێستا پێداویستیەکانی قوتابخانە بۆ تەلەبەکان کڕیوە؟ بەڵێ. مەسروفی گران بووە. ئارە وەڵا گران. ئاوەڵا هەموو بەیانیە بن ئەمە اقتصادیشیان یەک هەموو بەیانیەکی هەزاریانە دەبی.